سلاوتن لبید بین را برسو خوشویستکانی شروعی هوال خوشحالین پیتانگینو لسر و بندی باز کردن لچونی هزی پیش مرگا با شری کبانه پرسیاری اواد دیتا پیش او هزی دچه تاوه چونو لچه پیکاتوا لکبانه چیه که ایا و راستا بجداری راستو خوی شرکناکات اگر بچناو شاره لانکانی هرمی کردستان مزایده سیاسی بسریه کوناکن ام پرسیارانو چندی تردکی نا توری شروویم رومان بمیوانداری سعید مسیفی اندامی لجنی ناوخو و سعیش لا پرلمانی کردستان بخیراتنی برزیانکین بخیر بین کاک سعید زور سپاستا کم خوشحالم کاک سعید ماوی که بریاری نردنی هزی پیشمرگ با کوبانی دراو بلام تا استا چی بجه نکراو کهی چاوره دکره پیشمرگ بگات کوبانی زور سپاس دکم دموی ل زور سپاس دانه کم دموی ل مریم کانال برزت آنوا سری ریزو نوازش با سردم شهیدانی رگه رزگاری گلی کردستانو سردم او شهیدانی که لپیناو آزادی انسانیت ده زنگن یا شهید بون لگر ام گروپا تون رویدش بداش و هلیرش و سپاس و پیزانین با همو او ولاتانه دکین که بزوترین کاد بدن گلی کردستان و هاتن با اوی پشتیوانی آسمانی و چکو تقمنی شوا با اوی پارزگاری لحریم کردستان و ناوچه کردستان یکانی تریش بکریتن اوی که لسره و بوا پیش اوی که ایما او بر ریاره بدرینده پرلمانی کردستان ماوی اکبر لعیستا شانده چی نارد بو اوی لنزیک و چاوی بکویتن با آوارکان که لکوبانه آواره بو نوکتی نسنوری ناوچه چشه او ناوچانه که لسنوری کردستانی باکورن او بو شانده که تو لنزیک و چاوی پیکوتن لپاشان چون بو سنوری کوبانه و کوبانه که لنزیک و بینیان شروانان لویندر پیوستی و داخوازکان یانسیا او بو راپورتی شاندکهات و لپرلمانی کردستان خوشبختانه بدو بریارو چند بلاغیک لپرلمانی کردستان پسند کرا یک لوانش که بو دوائین زردانشتن کراو وزیری پیشمرگش بانک کرا او بو که دنجی لصدرا هیز برواتن بو کوبانه لو کاتی که هزکا للاین پرلمانی کردستان و بنامه سروکایتی هرم امبریارا دراوا ایستا چاوروانی میکانیزمی زیبت زیکردنی اوی نکل لائن وزارتی پیشمرگو لائنی پیوندی داروا چون لگر دولتی ترچیا لبروی او هزی که ارواتن ام سنور زوگرافیه دیار ولاتی چیتر دبرتن او ولاتش بناردنی هز بناویوا دیارا رین مای خوی هیا که رین مای کان زیبت زیبکرتن او کاتا بتوانن هیز روانه رین مایی چیه که سعید رین مایی ولاتی ترکیه چیه با هزی که دبی برواد با کوبانه دیارا ولاتی ترکیه تاکو استاش خوی دیارا ولاتی ترکیهش تاکو استا خوی وکو او ملاتانی که پشتیوانیان که دیا لگر یک و هاو پیمانی دش با تیروریستی داعش یان راگه اندو و شر داعش دکن یار تاکو ایستاش ترچیا یک لولاتانه بو خوی یک لا نکرده توا بسی ترزی هاو پیمانانو بتوانیتن شر لگر گروپی تن روی داعش بکاتن دیار اویش با مرز دی هیویتن دا خوازی و بلان دیار لگر حریمی کردستانی شر وکایتی حریم و حکمتی حریمی کردستان با هوی اوی که پیکوا لم سنورا لروی بازرگانی و یعنی لروی تجارت تا و تا اکویستا پیونده چی قول یعنی با پیکا و بایا لو دانشنانی که استا پیکا و بوینه و هم با کدراوسه دانشتن دانه با اوی بتوانن هیس روانه بکن دیاره او هیز مرزه چی تاکوی استا آراسته حریمی کردستان نکردو تا و بلان دیاره لسر اوی که حکومتی حریم داوای کردو و او پیدا وستیانی که هشن لوانه لروی دابین کردنی جوازو او شته سرتایانه بیتن بو اوی بتوانی پیدا بچیدن و هیچ مرزی چی نبو تاکو ایستا ترچیا بری به هیچ شیوه یک ریگان آدم بو اوی امام ایوز ببینو تابیر لچار سریش ترب کینه و بو هنار دا کردنی هست بله اگر زنیاری تبیه در باره او هزهی که لیر و روانه دکره چجور هز یک روانه کره چین او هزانی روانه دکره لوی ایشو کاریان چونه بی
دیاره او هزا او روشی که سروکایتی پارلمان و لگر پارلمانتاران او بابتا هات برو بریاری لسرده او بو که بو برگری کردن لکوبانه واسا پاندرا که هست بنردی بو کوبانه هندگ رئی لسرده او بن بگفتو گو لگر شروانان یا برپرسکان یا لبندری که بو او کاتی هست نردی بلام ایما او شانده که پیشتر سردانی کوبانه من کرد اوانه زیاتر داوای چکو تقمنی انده کرد وکو هست او پیوستیان نبو او مرزانی که ایستاش اوان داویان که دید چه چی اسنادو یا او کسانی که راهنان یا لسر چه چی اسناد دیار لبین داری که اوان او چکانان یا چککانیش یا خراپا او ایستاش که راویش دکریتن دکری لره وزارتی پیش مرگوه راویش لگر شروانانی بکریتن بو او ای آیا اوان چه چی اسناد یان دوی اگر چه چی اسناد بیتن او پیویستی با هیز پشتیوانی کانه یا هیز کانی اسنادا او چکو تقمانیانی کدن بی اوانش هر چکو تقمانی چی اسناد سندی خلق پیویست سندی پیشمرگ پیویستا او پیشمرگانه و راه نرانه دتن بو او سنوره و اگر اوانش دواب کن بو او کاتی که دوا دکن آیا هیزی پیشمرگا بچیتن بو پشتیوانیان و پیویستی هم به هیزیشا او کاتا وزارتی پیشمرگا با او کاری لگر سروکایتی هرم دبی دیار بکن و رژه پیشمرگ دیار بکن که اوان چند پیوستی هم بیتن او کات بینیرن بله لیستا دا ترکیه گلوپی سوزی حل کردوه با هرمی کردستان که هزکی چولا پیب کرد برو کبانه بله دیاره حکومتی ترکیه تاکو ایستا وکو وتم اوان هیچ نارضایی چند در نبریوا بفرمی کبرین به هیچ شوی یک ناکده هست لیرا داخل بی بو کوبانه بلام او کاتی ایمش دانشتین لگر والی شاری عرفا او کاتی اوان دانمید ایمن ناکده چک بدینا او هیزه دیجی او بود چشی پی بدریتن بلام لروی او کسانی او پیشمرگانی که داخل ابن بو چکو تقمنیانه او کاتی اگرین و همان چکو چککانی ابن پیان بی بو اوی که دگرین و به همان چک بین و چک کلوین دری بزین ایرن اوی ترچاش لوانه اگر ایستا کلم عمله دابن زیاتر یعن لو گفتو گویانه دابن اوانه زیاتر رونن لگر وزارتی پیشمرگی یا لجنه دانشتکار سبارد با ام پرسا اوانه زیاتر معلوماتیان للایه بلام اوی للاین پرلمانی کردستان او بو پسند کردن یعن او بریاره که با اوتا لگر سروکایتی هرم که داوای که دی ایم پشتیوانی من در بریا با همو پشتیوانی کردنه لا اداره گلی روش آوا بله لسر جماری هزکانی پیشمرگا بابلین چند قصه یک هیا و تره یکی اکلوانا که پیدا پی باشه که کمترین جماری هزی پیشمرگا بچه تک کوبانه بلان با چه چی قرصه و پیشتر باز لپینصد و اوان دا پیشمرگا اکرای استا و تره صد و پنجا و اوان دا پیشمرگا پیشه روانه یو ام شمارانه کامیان لا حقیقت و نزیکایه و هیچ شماره چی تواتن لایه که بو شماره هزی پیشمرگا روانه یکو بانه بکره من وک خوم و دلنیاشم هیچ که هزیک یعنی هیچ جمعه هزیک للاین نه وزارتی پیشمرگه و نه لسروکایتی هرمه و ولی للاین هیچ وزارت که معنی باو کاره دیاری کرابیتن بویا اوی استایا او لسر داخوازی اوان یعنی ایمه دمان هوی لسر داخوازی شروانان لکوبانه داخوازه کانیت سنده و پیداویشت کانیت سنده بس اوی للاین پرلمان و که بسریان دا بریار در کراوا او بریار او ایم پشتیوان یان بن او دگره تو سر وزارت معنی لسر او ولی روی چچی اسناد او چچی اسناد دیارا لگر او هزی که ارواتن بو شر کردن اسناد هزی کمتری پیوستا او چکانی که این نیری لوانه وکو هزی اسناد کمتری بلان دبی ایم اوش من لیاد بیتن ایم بدری جای 1050 کلومتر لیرش لشر داین لگر گروپی تن روی داعش او 1050 کلومترش هزی چی جوری پیشمرگی تیدایا با امانجی لگر یکی عفتاو یکی هشتاو او لیوانه که لگر اگدا ریخ راون بای ایما او هزی که ندریتن دیار لگر وزیری
پێشمەرگە قسە کراوە وەزیری پێشمەرگە گوتی لەلایەن خۆمانەوە ئەو هێزە دیاری دەکەین و دەینێرین بەڵام لە ڕووی ژمارەی هێزەوە یا چەندایەتی و چۆنایەتی تاکو ئێستا بە فەرمی نەنێردراوە ئەو هێزەش کە بنێردێتن یا بشڕواتن بە بڕوای من ئەوە پێویستی بە میدیانیە لە ڕووی میدیاییەوە یا هەر کەناڵێکی تەلەڤیزیۆنی ئەمڕۆ کە بەرپرسێک بێتن ڕای بگەینی کە ئەمڕۆ 500 یا 1000 یا 1500 یا 200 پێشمەرگە ڕۆیشتووە بۆ کۆبانێ بۆیە پێویستە ئەوە لەلایەن هەموو بەرپرسەکان ئەو هێزە کاروە مهم ئەوەیە بانگەوازی خۆی توی هێزەکە ڕۆیە لەوێندری لەلایەن نێپەگەوە باشکرا ئەو کاتە لە پەیجەکانیش بەخێرتنیان لێ دەکرێت و وە دەستخۆشیان لێ دەکرێتن بۆ بەرگری کردنەکانیان بەڵێ کای سەعید چ ڕێوشوێنێکی راوەتە بەر لە وەزارەتی پێشمەرگە بەوەی کە چوونی ئەم هێزە ناسنامەیەکی بابلین سیاسی دیاریکراوی نەبێ وەکەوەی کار لە ناردنی چەکی هەرێمی کوردستاندا ڕوویدا و جۆرێک لە مساعدەمان بینی لەو بارەیەوە چی هەیە وەکو ئەوەی کە لە ڕووی مزایدەوە قسە دەکرێ برای بەڕێزم مزایدە من لەو بڕوایەدام هەر پرسێکی نیشتیمانی بێ و هەموو شتێک ئیبداعێک هەیە کەسێک هەیە دەست پێشخەری دەکا مەرزنی ئەو کەسە هەر ئەزبوو لایەنێک بێتن ئەوە مزایدەکردن بێتن لەبەرەوەی ئەگەر بە مزایدە بێتن ئەی ئەو کەسە یەکەم تەقەی شۆڕشی کردووە مزایدە بۆ ئەی ئەوەی یەکەم هەنگاوی پێکەوە نان و پێکەوە دانیشتن و چارەسەرکردنی کێشەکان مزایدە بێتن ئەی ئەوەی داوای حکومەت و پەرلەمانی کردێ مزایدە بێتن نەخێر ئەوانە بیرۆکەیەکن ئیبداعێکە یەک لە ئەزبێک یان لە ڕووی پەرلەمانەوە لە ڕووی فراکسیۆنێکەوە ئەوانە پێشنیار دەکەن ئەوەی کە هێز چەکەکەش نادرە ئەوە مزایدەی سیاسی نەبووە لەبەر ئەوەی شەروانان و پێداویستێکی زۆر زۆر پێویستیان پێبوو بە چەک و تەقەمەنی وە ئەو فڕۆکانەی هاوپەیمانانیش دیارە ئەمڕۆ کە لە هەرێمی کوردستان لە ڕووی مزایدەوە نیان لایەنگری ئەزبێ بکەن بە فەرمی لەگەر حکومەتی هەرێمی کوردستان معامەلە دەکەن بۆیە ئەوانە مزایدە نەبووە ئەو هێزەی کە دەشنێری ئەگەر لە ڕێی وەزیری پێشمەرگە بی دوێنێ وەزیری پێشمەرگە دیارە لەلایەن لیژنەی پێشمەرگە بان کرا بوو خۆی کە ئەو پرسیارانەی لێکراوە بەڕاستی زۆر دەستخۆشی لە هەردوو مەکتەبی سیاسی بەڕێز مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان و مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان کردووە کە بەڕاستی ئەوانە تاکو ئێستا هیچ کۆسپوتەگەرەیەکیان لە بەرامبەر هێز لە بەرامبەر کێشە و گرفتەکان بۆ دروست نەکردن بەرکو کار ئاسانی بۆ کردن بۆ ئەوەی بتوانێتن بەباشی ڕێکارە یاساییەکان بگرێتە بەر بۆ جێبەجێکردنی فەرمانەکەی خۆی لە ڕووی وەزاریەوە بۆ لیوا و هێزەکانی خوارتر بەڵێ پێتان وایە ئەم هێزەکە دەچێتە کۆبانێ هاوسەنگی هێز بگۆڕێ و لە قازانجی کورد و کۆبانێ بکەوێتەوە بەڵێ ئەگەر یەک تاکە پێشمەرگەش بچیتن بە قەنەعەتی خۆم ئەمڕۆ کوردستان لەلایەن میدیاکانەوە بەخۆشت لەوانە ئێستا هەموومان دەزانین کۆبانێ بوویتە شارێکی خۆڕاگر چی کەمتر نەبووە لەو شارانەی کە چەندین جار گەمارۆ دراون و چەندین توانای خۆیان بەکارهێناوە و تاکو دەستەڵاتێکی زۆر بە قەوەتیش بی نەیتوانێت داگیریان بکاتن ئەوەیە کۆبانێش ئەمڕۆ لەو سەردەمە و لەو سەدەی نوێی ئێستادا کە بەو چەکە کلاسیکی کۆنانەی کە لە دەست شەروانانی کۆبانەیە و بەو چەکە نوێیانەی کە لە دەست چەتە تیرۆریستە داعشەکان بوو ئەو چەکە بەهێزانە بوونەکە چەکی موسر و تکریت و ئەوانە بوون کە لە ئەمریکاوە بەخشرا بوون بە سوپای نوێ عێراق ئەوە بوو کە ئەو چەکانە کەوتنە دەست ئەو گروپە تنڕەوەی داعش بە هەموو توانایەکانی خۆیانەوە بەو هێزە بە قەوەتەی کە هیان بووە ماوەی چەندین ڕۆژەوە لە چەندین مانگ دەچێتن شەڕێکی زۆر زۆر تند لەگەر ئەم پێشمەرگانەی ئەو شەروانانەی کۆبانێ دەکرێتن بەڵام کە چی نانتوانێت تێیدا سەرکەوتوو بێ ئەوەی گەیاندووە کە ئەوانیش لەو هەلۆمەرزەدا ئەمڕۆکە لە کوردستان یا لە هەرێمی کوردستان هێز بچێتن بۆ کۆبانێ و پشتیوانیان بکاتن ئەوە لە ڕووی ئینتیمای نەتەوی گەلی کوردەوە ئەمڕۆ پشتیوانیەکی بەهێزە و خۆشعالی بۆ گەلی کورد دەگەڕێتەوە کە ئەمڕۆ ئەم سنوورە نەمێنێتن لە کۆبانێ بۆ جەلەولا هێزەکان بتوانن هاوکاری و پشتیوانی یەکتر بن وە لەوەش خۆشعالتر ئەوەیە
كأمرك زياتر لتصل دولت دولتي هاو بيماني كان بيك هنا لدجي داعش راستا اوان اورو بتكو تكنولوجيا نويوا هاتونا وشر لقل داعش دكنو تكو تقمنيش بو ايما دنيرين امرو ايماش لسنگرکاني برگريدا بخوين خوين در رجين بو اوي برگري لهريم كردستانو ازادي انسانيت بكين بله كسعيد ام هزانتا كي دمين نوالا كوباني تاکو ئێستا ئەو هێزا بەڕێ نەکەوتووە یعنی برێن ئێستا هێزەکان ڕۆیشتوون و لەوێش ماوەی دیاریکراویان هەبێتن کات تا چەند دەمێنێنەوە بۆیە ئێمە دڵنیاین هەرێمی کوردستان کە هێز دەنێری بۆ پشتیوانی کردنی شەروانانە یعنی مەرزنی ئەوەی ئێستا ئێمە وتیتمان ئەو هێزە دەڕوا بەیانی شەروانان لەوێن دەرێ سەرکەوتوو دەبن لەبەرەوەی چەکو اتفاقیان گەیشتوو تێوە هێرشی هاوپەیمانان چرتر بۆتەوە بەڵام مهم ئەوە پشتیوانی هەرێمی کوردستان دەربڕاوە کە هێز دەنێری ئەگەر بەیانی هێزەکە گەیشتوێ و سەرکەوتوو بوو لە ڕووی جوگرافیەوە تواندرا سنووری کۆبانی و کانتۆنی کۆبانی بەتەواوی ئازاد بووە و توانیان هێزەکانی خۆیان عادەی نەزەر بکەنەوە و بتوانن سەنگارەکانی خۆیان بپارێزن ئەو کاتە ئێمەش ئەو هێزانەی خۆمان لە ڕێی وەزارەتی پێشمەرگە یان سەرۆکایەتی هەرێم دەگەڕێتۆ سنوورەکانی خۆیان بۆیە هەم هێزی هاوپەیمانان کە بەرگری دەکاتن لە هەرێمی کوردستان و یان لە سەرتاسەری ئەو سنوورانەی کە ئەمڕۆکە تووشی هێرشی داعش بووینەوە و بە هەمان شێوە ئەوانیش ئەم هاوپەیمانیەتی یان ئەم فرۆکانە ئەوەستێنن بۆ ئەوەی کە کەسێک نەما یان شوێنێک نەما جێمەوەرگەیەک نەما ئەوانەی تێدا بیتن و هەموو شوێنەکان ئازادکرانەوە و حکومڕانی لە سنوورەکان کە تۆژێر دەسەڵاتی کۆبانێ ئەو کاتە هێزەکەی ئێمەش هەم بە دانیشتن چۆن ئێستاکە خۆشحاڵن ئەوان کە هێز ئەنێرین ئەو هانە پێکەوەدا ئەنیشتن و هێزەکان دەگرنەوە سنوورەکانی خۆیان بڵێ هەڵوێستی تورکیا مازانی وەکو وڵاتێکی گەورەی ناوچەکە بە شێوەیەکی گشتی کاردانەوە و هەڵوێستی وڵاتانی ناوچەکە وڵاتە هەرێمیەکان و وڵاتانی جیهان بە گشتی چۆنە لە بەرامبەر نادنی هێزی پێشمەرگە بۆ کۆبانێ دیارە سەرجەم ئەو وڵاتانەی کە هاوپەیمانن یان هاوپەیمانیتیان پێشان داوە لەگەل یەکتر بەرامبەر بەم گروپە تندڕەوە دیارە ئەم ڕۆژ ئەوانە خۆشبەختانە لەگەر هەرێمی کوردستانیش لە دانوساندن و پێکاتنی ژووری ئەمەلیاتیان هەبووە دیارە ئەوانە پێشیان باش بووە و پشتیوانیش بوونە لەبەرەوەی ئێمە هیچ کاتێک نامان هەوێ دژی هەڵوێستی هاوپەیمانان بین چۆن هاوپەیمانان ئەمڕۆ پێکەوە هاوپەیمانیتێکیان پێکهێناوە بۆ ئەوەی بێن لە هەرێمی کوردستان پشتیوانیمان لێ دەکەن و پێکەوە شەڕێک لەگەر ئەم گروپە تندڕەوە دەکەین بۆیە بە تەأکیدەوە هاوپەیمانانی دژ بە داعش کە پێکهاندراوە ئەوانەش پشتیوانمان و پشتیوانیشیان لێکردوون بۆیە ئەگەر پشتیوانیان نەکرد با دیارە بە فڕۆکە لێرە چەک نانێردرا یان دا و دەرمان نانێردرا بۆ سنووری کۆبانێ بۆیە تاکو ئێستا هیچ ناڕەزایەک لە ڕووی هاوپەیمانەکانەوە و لە ڕووی دەوڵەتە هێزەکانەوە نەبووە کە دژی ئەوە بن لە هەرێمی کوردستان هێز ڕەوانە بکرێتن بۆ کۆبانێ هەڵوێستی عێراق و سووریا چۆنە بە تایبەت دوو ئەو دوو وڵاتە بە حکمی ئەوەی کە هەم ئەوەی کە هەرێمی کوردستان هێزی خۆی ڕەوانی کۆبانیەکە تا ئێستاش بەشێکە لە عێراق و هەم ئەوەی کە هێزەکەی بۆ ڕەوانە ئەکرێت تا ئێستا بەشێکە لە سووریا هەڵوێستی ئەم دوو وڵاتە بە تەحدید ئەگەر زانیاریتان هەبێت لەبارەیانەوە دیارە هەڵوێستی سووریا لە ڕووی نێودەوڵەتیەوە یان لە ڕووی ئەو هاوپەیمانیەتیشەوە ئەمڕۆ لەگەر سوپای ئازاد لە شەڕدا بووە دیارە لەو سنوورانەی کە ئێستاکە ئەو حکومڕانی تێداکرێت یان کانتۆنەکانی تێدا دەکرێتن ئەوانە پەیوەند نمایە بە هەڵوێستی سووریاوە لەبەرەوەی ئەوان لەوێن دەرێکە کانتۆنێکی ئازاد یا حکومەتێکی خۆبەڕێوەبری ئازادیان داناوە خۆیان لەوێت تەحەکوم لەسەر ئەوە دەکەن ئێمەش دانیشتمانمان لەگەر ئەوە کردووەوە بە هەماشێوە هاوپەیمانانیش هاتوون لەو سنوورا بەبێ ئەوەی هەڵوێستی وێشوەربگرن دیارە بەرگری دەکەن لە شاری کۆبانێ ئێمەش لەگەر هەڵوێستی هاوپەیمانانی لەو سنوورەوە بەرامبەر بە حکومەتی عێراقیش ئێمە تاکو ئێستا کە حکومەتی عێراق بە فەرمی نە لە پەرلەمانی عێراق و نە لە نان سەرۆکی ئەنجومەنی وەزیرانەوە دژی ئەو هەڵوێستەی هەرێمی کوردستان هیچ هەڵوێستێکیان دەرنەبڕیوە بڵێ بەڕێز سەعید مەسیفی ئەندامی لیژنەی ناوخۆ و ئاسایش لە پەرلەمانی کوردستان
زور سپاس بۆ ئەو دەرفەتی کە بە ئێمەتان بەخشی. نەرەبەڕێت و خۆشەویستەکان سواز بێوەش کە تا ئێستا لەگەڵمانمانەوە بۆ شرۆڤەکردنی نادنی هێزی پێشمەرگەی کوردستان بۆ کانتۆنی کۆبانێ. تا بەیگەشتمان لاگەشتەکانی هەواڵی داهاتوو بەخواتان ئەسپێری خواتان.